هەریەک لە بەڕێزان کاک عەباس فەرەج یاریدەدەری ڕاهێنەری هەڵبژاردەی کچانی عێراق، هەروەها کاک ئومێد مستەفا داوەری خولی ئەستێرەکانی عێراق. سڵاوتان لێبێ، زۆر بەخێر بێن. بەخێرهاتن سەرچاو، زۆر بەخێر بێن. کاک عەباس لە بەڕێزتەوە دەست پێ بکەم. مۆندیال چۆن بوو؟ هەر بەڕاستی وەکو ئینفانتینۆ سەرۆکی فیفا دەڵێ باشترین مۆندیالی مێژوو بوو؟ خۆی ئەگەر سەیری هەموو مۆندیالەکانی تریش کەی هەمان قسە زۆر جار بۆ هەموو مۆندیالەکان کراوە. ئێستا خۆمان نکۆڵی لەوە ناکەین کە مۆندیالی قەتەر سەرەڕای ئەوەی کە وڵاتێکی بچووک بووە توانی میوانداری ئەم مۆندیالەی خۆی بکات 2022 و یەکێ بوو لە مۆندیالانەی بەو پێی کە توانم بڵێم کۆمەڵێک کێشە هەبوو تەنانەت لە کاتەکەی و لەو مانگەی کە مۆندیال بەڕێوە بچێت کە ئێمە زانیمان هەموو شتەکان گۆڕا، ئێمە ڕاهاتوین لەسەر کە مۆندیال لە مانگی شەش بوو، بەڵام لە قەتەر بینیمان گۆڕانکاری تەنانەت لە مانگەکانیش کرا و کەش و هەوای ئەو وڵاتە زۆر زۆر جیاوازە لەگەڵ ئەو وڵاتانەی کە بڵێین بەشداریان کرد لە مۆندیال، بە تایبەت ئەو وڵاتانەی لە ئەوروپان یاخود لە ئەمریکای لاتینی و وڵاتەکانی تر بوو. یانی سەرەڕای ئەوەش ئەمانزانی کە قەتەر هەموو ئەستەنگەکانی تێپەڕان و مۆندیالێکی جوانی پێشکەش کردین و کەس نکۆڵی لەوە نەبوو کەوا مۆندیالێکی سەرکەوتوو بوو. بێگومان ئەمساڵیش ئەتوانم بڵێم مۆندیالەکە ئەگەر لە هەندێ ڕووە سەیری بکەی ئێمە ئەڵێن ئەتوانین بڵێین مۆندیالێکی سەرکەوتووە لە ڕووی ئامادەبوونی هاندەران و هەروەها یاریگاکان و هەروەها شێوازی بەڕێوچوونی یاریەکان و هەندێ گۆڕانکاری کراوە ئەوە کاک ئومێد باشتر لێ زانێت لە یاسای تۆپی پێ و ئەمانە کە بڵین بۆ یەکەم جار جێبەجێ کرا لە مۆندیالە بڵێ تۆ یعنی کاتێک کە لە یاسایە گۆڕانکاریە بێت بەڕاستی قورسە تۆ یەکسەری لەناو مۆندیالە کە یاریزان ڕانەهاتووە لەگەڵیا تەنانەت ڕاهێنەرەکانیش زۆر جار ئەو یاسایان باشتر نەخوێندۆتەوە. کاک ئومێد کۆڵم خۆی شارەزای و توانی تر باسی ئەو خاڵانم کە بەڵام تا ڕادەیەکی زۆر مۆندیالەکە کێشەی نییە و مۆندیالێکی سەرکەوتووە. هەندێ حاڵت نەبێ ئێمە خۆمان وەکو ڕاهێنەر کە بڵێن دایمەن چاومان لەسەرێتی لە ئاستی ڕاهێنەرەکان لە ئاستی یاریزانەکان، بەڵام حاڵەتی یاسا و ئەو شتانە کە ئیتر ناو یاریگاکە ڕۆیا و داوەرەکانەوە کاک ئومێدی برای ئازیزە و خۆی توانیت وردەکاری زیاتر زۆر باش. کەواتە با بچینە لای لایەنە تەحکیمەکە. کاک ئومێد زۆر باس لە ئەوە کرێ لە ڕووی تەحکیمیەوە مۆندیالە فێڵ و گزی تیا کرێ، ینی خۆی ئەمە دۆڕاوەکان زیاتر وا دەڵێن، ئەوانەی هاندەری هەڵبژاردە دۆڕاوەکانن. بەڵام ئایا بە فعلی تۆ تێبینی شتێکت کردووە لەو ڕۆوە و یاسا نوێکانی ئەم مۆندیالە چی بوون، یانی ئەو گۆڕانکاریانەی کرا لە یاسایی دووگۆڵیە؟ تەوان کاک ئاکۆ بە درێژایی هەموو مۆندیالێک یانی هەر پاڵەوانێتیەک کە ئەکرێتەوە یاریەکانی بەڕێوەبرێ ئەکید ئەختا ڕوئەیە هەڵە ڕوئەیە، بەس ئایا هەڵەکان بە دەستی ئەنقەستە یاخود شتێک لە پشتیەوەیەتی یاخود لە تەفسیری داوەر لە کاتی بەڕێوەبردنی یاریەکەیە کەوێتە هەڵەوە، ئەمانە هەمووی واردە. بە گشتی لە مۆندیالەکەیە تێبینی هەڵە کراوە، هەڵە ڕوویاوە. ئایا لە تەفسیرکردنی حاڵەتەکە کە داوەر تەفسیری کردو یاخود ناوبژیوانی ڤارکە ئەم حاڵەتانەی بینیوە، هەمان ڕەئی ناوبژیوانی ناو یاریگای هەبووە، بۆیە ئەو هەڵەیە تێپەڕیوە. ئەکی دوای یاریەکە کە مقیمی ناوبژیوانان یاخود لیژنەی ناوبژیوانان کە سەیری حاڵەتەکان ئەکاتەوە و شی ئەکاتەوە بۆ ناوبژیوانان، هەستی پێەکەن کە بە هەڵەیان ڕۆشتون. یعنی خۆمان وەک داوەر بەسەرمان هاتووە چەند جار لە یاریە ڕووداوێک ڕوویاوە تەفسیرێکمان بۆی هەبووە، دواتر کە هیچ ئیسراحە دەکەیت و سەیری هەمان حاڵەت دەکەیتەوە بە ئیسراحە سەیرەکەیتەوە، سەیرەکەی خۆت لەگەڵ ڕاکەیان نەبووی کە لە ناو یاریگایە ئەو بڕیارەت داوە. بە نیسبەت گۆڕانکاریەکانی لە مۆندیالە بەر لەوەی باس لە گۆڕانکە هیچ حاڵەتێکی وا هەبووە کە زۆر جێی سەرنج بێ؟ دەزانین هەڵە ڕوو دەدا، بەڵام هەڵەی ئاساییە، ڕەنگە نەتیجە نەگۆڕێ، بەڵام هیچ حاڵەتێک هەبووە کە بووبێتە هۆکاری گۆڕینی نەتیجە و هەڵەش بووبێ؟ وڵی بێگومان حاڵەت هەبووە، بەڵام ئەوەی کە بەلای من سەیر بوو لەم مۆندیالەیە کۆمەڵێک ڕووداو هەبوو، ینی لێدانی سزای دروستە بووە کە چۆن پێ بڵێم ئیعلام تێی پەڕانووە، مخری دەرهێنەری یاریەکە لێی نەیاوەتەوە تا دوای یاریەکە جارێکانی بە لەقتەیەکی بەسیت یاخود لە زاویەیەکەوە مخرجی بە یاریەکە پیشانیاوە کە شتەکان زۆر ڕوون نییە، ینی هەستەکەی هەنێک ئەختا هەیە تێپەڕێنرێ. تێپەڕێنرێ؟ تێپەڕێنرێ. ئاخر تێپەڕێنرێ ینی حەزێک هەیە بۆی تێپەڕێ. حەز بێت حەز نەبێت هەنێ ئەختا هەیە دووبارە نابێت. ینی ئێستا یاری عێراق و فەڕەنسا لێدانێکی سزای دروست بۆ فەڕەنسا هەژمار نەکرا، تێپەڕی هەر لێ نەیرایەوە. هەنێ گۆڵە کرا پێشتری سەرپێچیەک ڕوویەیە سەرپێچەکە لێ نایرایەوە، تەنها لە دوای سەرپێچیەکەوە گەر لێش بیرایەتەوە لە کابرێکی دوورەوە سەرپێچیەکە ینی پیشانەدرا کە وازح نەبێ بۆ بینەر، بۆ کەسەی کە ڕووداوەکان شێکاتەوە وەکو ناوبژیوانێک، وەکو هەڵسەنگێنەرێک. کە بڵێت ئەم حاڵەتە فاوڵە ینی هەڵە هەیە یاخود هەڵە نییە تێپەڕێنرا و هەنێ حاڵەتیش هەیە تەفسیریە یعنی ئەگەر چوار کەس قسەی لەسەر کات بە ئەکیدی هەر چواریان یەک ڕا نابن ئەویان حاڵەتێکە یان لە تۆپی پێیە قەراری تەفسیری زۆر ئاساییە بە هەڵا ڕوات من تەفسیرم ئەو کاتە لەو لەحزەیە لە ژێرە و زەختەیە وا تەفسیرم کردووە بەڵام تێپەڕێت بۆ یەکێکی کە لەوانەیە تەفسیرەکەی جیاواز بێت کە بە ئیسراحەت دانیشێت سەیری حاڵەتەکە بۆ ئەرجەنتینی شتێک لەوە کراوە ئەمساڵ زۆر دەڵێن یانی بۆ ئەرجەنتین ئاسانکاری کراوە هیچ ئاسانکاریەکە تۆ هەست پێ کردووە لە قەتەریش ئەمە هەر دەوترا یانی بۆ مۆندیالی قەتەریش ئەمە هەر دەوترا فیفا ویستوێتی ئەرجەنتین بیبا و دەڵێن میسی کوڕە نازدارەکەی ئینفانتینۆیە و ئەم جۆرە قسانە لە ڕووی ئیعلامەوە تەرکیز دەخرێتە سەر شتێک بۆ گەرمکردنی قسەکانیان بەڵام شتێک هەیە لە تۆپی پێ ئەگەر تۆ بتەوێت بتوڵەیەک بەری ئەبێ شانس یاوەرت بێ و زائیدەن ئەو هەڵانەی کە لە یاریەکانا ڕووەیا لە مەسلحەتی تۆ بێ یانی هەر نفسی ئەرجەنتین لەوانەیە حاڵەت ڕوویا بێت لە زدی ئەوان بەڵام بڕیارەکە بە نوعێکی کە گیرابێ یانی تەڕدی تابێت تیوی بەرامبەر تەڕدەکە نەیرابێ خۆمە لە زەرەری ئەرجەنتینە بەڵام ئەگەر تۆ یانی لە بتوڵەکە ئەنجامی باشە بێ و پێم دەبێ شانس هەبێ و ئەم هەڵانەش کە ڕوو ئەیەنی داوەری بەشێکە لەو لە بەرژەوەندی تۆ بێ یانی ئەکید هەڵا بووە لە بەرژەوەندی فەڕەنسا بووە، لە بەرژەوەندی ئەرجەنتین بووە، لە بەرژەوەندی ئیسپانیا بووە تا گەشتونەتە ئەم حاڵە. یانی یەکێ لەو شانسانەوەیە بەڵام ئیتر جاری وایە تیپێک یاخود یانەیەک ئەبێ بە بازاڕی گەرمی ڕۆژنامە و خەڵک و ئەوانە دایمە قسەی لەسەر بکەن. ئیزافەتەن بۆ قسەکانی کاک ئومێد هەندێ یاری هەیە بەڕاستی حەتتا ئەگەر حاڵەتیشی تیا بێ من 100% دەزانم کاک ئومێد هاوڕامە زۆر تەرکیز ناخرێتە سەری بە تایبەت هەندێ یاری هەیە بڵێن کە فرقە هەیە ڕکابەر نین نزیک نین لە نازناوەکەوە بڵێن چاویان لەسەر نییە هەندێ حاڵەتیش ڕووی یاوە لەواچێ تەنانەت هاندەرانیش زۆر تەرکیزیان نەکردووە بەڵام هەندێ هەڵبژاردە هەیە کە بڵێن ئەرجەنتین ئینگلتەرا بێ ئیسپانیا بێ فەڕەنسا بێ هۆڵەندا بێ ئەم هەڵبژاردانە چونکە ڕکابەرن هەمیشە یعنی حاڵەتەکان دایمەن لەو یاریانە ڕوو ئەیات ڕوو ئەیات بۆیە هەمیشە قسەی لەسەر ئەکرێ چ لەلایەن داوەرەوە چ لەلایەن هاندەرانەوە چ لەلایەن ڕاهێنەرەکانەوە بەڵام هەندی حاڵەت هەیە ئێمە ناتوانین بڵێین 100% بڵێین وەڵا داوەرەکە هۆکاریەوە بۆ بەڵام هەندی حاڵەت بۆ تاوانی ڕاهێنەرەکە بۆ لە شێوازی یاریکردن کەوا بۆ نمونە یاریەکەی بە ئاسانی پێشکەشی تیپی بەرامبەر کردووە زائیدەن چەند حاڵەتێک کە کاک ئومێدیش ئاماژەی پیاکەوە جێگای گومان بووە کە زۆر جاریش من خۆشم زۆر جار لە زۆربەی بەرنامەکان وتومە من حەزەکەم شتەکە سابت بێ ینی بۆ مەسە کاک ئومێد وتی هەیە تەفسیرە هەیە تەفسیرە بەڵام چەند کەسێک گەڕێک و بە شێوازێک ئەیڵێ بەڵام ئەگەر یەک شێواز بێ بۆ منە ماڵین کۆرناڵ لەگەڵ ئەو حاڵەتە بوو ئەبێ بەوە لە ئاوتە و حاڵەتە بوو ئەمانە جێگیرن یعنی گومانی تیانە تەنانەت ئێستا ڤار ئەم ساڵیش یعنی بە خۆشحاڵی و بابەتانە جێگیر نین ئەوەی کاک ئومێد دەڵێ ینی هەر داوەرە بۆ خۆی کرد خوێندنەوەی حاڵەت بڵێ بڵێ خوێندنەوەی تیا بۆ ئێستا کاک ئومێدیش ئاماژەی پێ ینی ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە کرد بەس من پێم وابوو کە مەبەستی لەوەیە هەر داوەرە و لە ڕوانگەی بینینی خۆی زۆر جارێ ماڵی اجتهادی داوەر اجتهادی داوەر یعنی زۆر جا باسی ئەوە ژەکەین بەڵێ هەنی اعتبار هەیە لە تۆپی پێ لە یاساکانی تۆپی پێیا کە لە دەوراتی سەقڵ بە حەکەمە وترێ بە هەمان پێوەر من ئەڵێم ئەم حاڵەتە خاصەتەن لە تۆپ بەردەستکەوتنە زۆر کێشەی لەسەرە لە تەفسیرکردنی بەو پێوەرانی کە من لە فیفا وەریەگرم و حەکەمەکان وەریەگرن من ئەڵێم ئەو بەردەسەم مخالفەیە و سەرپێچیە مامۆسا بە هەمان اعتیباری فیفا بۆ مەسەلمێنە کە سەرپێچی نییە لەبەرەوە کۆمەڵێک حاڵەت هەیە کە تەفسیرە مامۆسا باسی کرد پێم یانی پێشتر ئاماژەم پێیە دایمە جێی گومانە لە بینی دوو کەسا ئەگە قسەی لەسەرکەن یەکڕا نابێ هەردووکیان ئەتوانن هەمان مامۆسای لە کاتە ینی بۆ یەکلا ناکرێتەوە یعنی بۆ نمونە ئەم حاڵەتە فاوڵە ئیتر تۆ داوەربی کەسی کەش داوەر بێ فاوڵەر فاوڵ بێ بۆ ئێستا شتێکی باش کە ئەمساڵ ئەفو کاک ئومێد لە مۆندیالی ئەمساڵ کەوا بڵێین و لە گۆڕانکاریەکان کراوە بۆ ئەمە وەکو ئێمە وەکو ڕاهێنەر من سوودی لێ بینم یەکێ لەوانە سە بۆ نمونە لەواچە من لەگەڵ هەڵبژاردەیەکە یاری کەم یاخود لەگەڵ یانەیەکە یاری بکەم نەتوانم لەسەر عەرز گۆڵی لێ بکەم بەڵام یەم بیر لە چێکەمەوە جێ تۆپە جێگیرەکان کە ئیتر فاوڵە و ڕاستەوخۆیە ناڕاستەوخۆیە لێدانی سزا یاخود کۆرناڵەکان جاران چەندین کۆرناڵ تێپەڕی بە ئاسایی ئێمە ئەمان بینی ئەمانزانی کۆرناڵە بەڵام ئەکرا بە ماڵی گۆڵ بەڵام ئێستا ڤار کە هاتووە تەداخولی لەمەیان کردووە هەندێ هەڵبژاردە یاخود یانە سوودی لێ بینن چکە خۆیان بەوە ناسراون لە تۆپی جێگیرا گۆڵ ئەکەن گۆڵ تۆمارەکەن بۆیە ئەوە شتێکی شەیەکی لە شتە باشەکان بوو کە ئەمساڵ لە مۆندیالە بەکار هات. کاک ڕاکۆ من ویستم قسەیەکەم بە نیسبەت یەکلایی کردنەوەی ئەوەی کە بڵێ ئەمەی تر سەرپێچی و هەموو کەس بزانێ باشە. اعتبارێک هەیە کە لەم ساڵانەی بڵێین دواییە فیفا یەکێک لە پێوەرەکان کە خستیە بەشی سەری سەروی هەموو پێوەرێک بریتی بوو لە تێگەیشتن لە تۆپی پێ. یعنی یاریزانە هێنن ڕاهێنەرە هێنن چەند کەسێکی خەبیر لە بواری ناوبژوانی بۆ گۆڕانکارەکان بەم شێوە ڕوەیە یعنی ئەمە گۆڕانکارەکان خەڵک وازانە بە ئاسانی تێپەڕێ. ئەبێ یاریزان و ڕاهێنەر ئامادە بن، کۆمەڵێک خەبیر لە بواری یاساکانی تۆپی ئامادە بن، ئەم حاڵەتانە دائەندرێ. ئەڵێ ئەم حاڵەتە بەڕای ئێوە چۆنە؟ یعنی هەر لە پێشنیاری یاریکەر و ڕاهێنەرەکان ئەڵێ گوناحە یاریکەرێک کاتێک کە شەت حەکا بۆ تۆپ بەدەستی ئێوێ خۆی بارزەکە بگرێتەوە تۆپەکە بەردەستیەکەوێ ئەگەر لە تۆپی پێ تێبگەی ئەمە مخالفە نییە. ئەمە بۆ یارمەتیانی خۆیەتی تۆ بۆچی بیکەی بەسەر پێچی بۆیە بوو بە گۆڕانکاریتی ئەو دەسەی کە وەکو پاڵپشت بۆ خۆگرتنەوەی نابێت بەسەر پێچی دەسێک کە بۆ نمونە نزیک بێت لە لاشەوە یا لە ئەنجامی حرەکەی جسم یاریکەرەکە دەستی کە تۆ سوڕیتەوە چی دەستیشتە جوڵێ ئەمانە پێی ناوترێ سەر پێچی ئێستا تۆپ بەردەستکەوتن گۆڕاوە بە یاریکردن بەدەست بە تۆپ بە ئەنقەز ینی ئەنقەز ینی ئەبێ ئەنقەزی تیابێ ئەبێ یاریکردن بە دەست بێ نەکو تۆپ بەرکەوتنی دەست بێ ئەمە هەمووی لە تێگەیشتن لە تۆپی پێوە سەرچاوی گرتووە. باشە. بۆیە تەفسیریان زۆر قورسە جیاکردنەوەی. کاک ئومێد مامۆستا بازیانی هەندێک دەڵێن ڤار چێژی یاری نەهێشتووە مفاجئاتی لە یاریە نێشتووە مەسەلەن تۆ هەموو شتێکی تر دەقیق و 100% چێژی یاری بەوەیە هەندێ جار شتێک ڕۆیە ئەها یانی تێ ئەپەڕێ بەڵام ئیتر دواجار ئەمە بۆ خۆی یارییە بۆ چێژبەخشینە نازانم ڕای ئێوە حەزەکەم ڕای ئێوە بڵێم. لەگەڵ کاک ئومێدا گفتوگۆیەکمان کرد لە ژوورەوە پێشەوەی بێین یانی باسی بە تایبەت ڤارمان کرد چونکە کاک ئومێد خۆی ئیختیساسی ئەوەیە ئەگەر بتەوێ ڤار یانی بەو شێوەی کە ئێمە هاتە ڕوو کەوا ڤار بۆ ئەم حاڵەتانە هاتووە ئەگەر بە باشی پەیڕەو بکرێ مافی زۆربەی هەڵبژاردەکان و یانەکانی گەڕاندۆتەوە بەڵام هەندێ حاڵەتێک کە زۆر جار گومان دروستەکە کە داوەر بۆی ناگەڕێتەوە یعنی بۆچی ناگەڕێتەوە بۆ حاڵەتە بۆی گومانەکە نێڵێ سیرەکەی حاڵەتەکە تێپەڕیوە و هەمووی هاندەر یاخود ئەوەی بینەر یاریەکە بۆ تەمەنای کردووە کە داوەر ئەو گومانە لە دڵیانە لا بە بڵێ بۆچی ئەو حاڵەتە نەکرا بە پەنارتی یاخود بۆ ئەو گۆڵە کرا بە ئۆفساید ئەگەر بگەڕێتەوە بۆ ڤار لەواچێ جوانتر و ڕوونتر بێ کەوا ئیتر هەر هەمومان بیبینین بڵێن ئەو حاڵەتە تەواو بڕیارەکەی حەکەم 100% هەندێ جار ناگەڕێنەوە بۆ ڤار سەرەکە گومان دروستە بێ. یاریەکەی میسر و ئەرجەنتین ئەوە ڕوویە. هەندێ حاڵەت بەڵێ بەڵێ. یەکێ لە گۆڵەکانی هەموو کەس دەیویست بگەڕێتەوە بگەڕێتەوە بۆ ڤار ناگەڕایەوە. کاک ئاکۆ مەسەلەی گەڕانەوەی حەکەم بۆ ڤار شتێک هەیە ئەوە دەسەڵاتی خۆیەتی لە ئەوەی باسی ئەو نوقتەیەکەم یانی زۆر من زۆری بینم لە ناو خەڵکە هەر ڕووبەڕی خۆشم بێتەوە لە بازارێکی باشەوە بۆ حەکەم نەچووە بۆ ڤار مەسەلەی گەڕانەوەی ڤار ڤار خۆی پرۆتۆکۆڵێکە هەر پێوترێ پرۆتۆکۆڵی ڤار باشانی تقریبا نۆ مانگ ئەو خولا خوێنیت لە ڤاراکە لە چ کاتێ ناو بژوان بانکرێتەوە لە چ کاتێکا ناوبژوانە بێ بگەڕێتەوە زۆر لای خەڵک ڕوون نییە پێم خۆشە لێرۆ بەڕوونی ینی بیگەێنمە بیسەری و بینەری ئازیز کە بزانن کاتێک ڕووداوێک لە ناو یاریگای ڕووەیە بۆ نمونە لێدانی سزایە یا گۆڵێکە پێش گۆڵەکە سەرپێچی ڕوویاوە هەموو حاڵەتێک کە لە یاریەکە ڕووەیە ناوبژیوانی ناو یاریگاکە پێویستە ئەو حاڵەتە شەرحکا بۆ ناوبژیوانی ژووری ڤار بۆ نمونە لێدانەکە ئەڵێ کردومە بە پەناڵتی لەبەر ئەوەی تۆپ بەر دەستی کەوت دەستی برد بۆ تۆپەکە یاریکردن بەدەست بوو ناو بژوانی ڤار کە لە ژوورۆ دانیشێت سەیری ڕووداوەکە کاتۆ لە چەند زاویەیەک ئەگەر ئەو ڕووداوە کە لە یاریگاکە ڕوویاوە لەگەڵ تەفسیری ناوبژیوانەکەیا یەکی گرتەوە ئیتر پێویست ناکا بانگیکە یەکسەر پێ ئەڵێت چی complete confirm your decision بۆ ئەو یعنی بڕیارەکە تەواوە تۆ لە یاریگاکە بڕیاری دروستی یاوە باشە ئەگەر ئەم تەفسیرەی ناوبژیوانی ژوورەوە جیاواز حاڵەتێکە بێ پێ بڵێ هەموو حاڵەتێک کە ئەیکەی یان گوماناوی یان حاڵەتێکی گرنگ هەموو حاڵەتێک یعنی حتا فاولێکە دروست دەبێ ئەبێ ناوبژیوانەکە شەرحی کا بڵێ بۆ نمونە پاڵی پێوەنە لەسەر پاڵ کردومە بە فاوڵ چونکە لەوانەیە ئەم پاڵێکی بینی بێت لەوانەیە قاچ بە قاچدانێکی تیابێت کە قورس بێت لەبەرەوە بێ بڕیاری ناوبژیوانی ژووری ڤار جیاواز بێت لە بڕیاری ناوبژیوانی ناو یاریگا ئەنجا ڤار ڕێگەی پێیا کە بانگی بکاتەوە ئەگینا ئەمە ئەوە نییە ناوبژیوان خۆی هیچ دەسەڵاتێکی ئەوی نییە کە بڵێ من ئەگەڕێمەوە سەیری ئەو حاڵەتە ئەکەم ناتوانێت لە دەسەڵاتی ناوبژیوانی یاریگایان نییە ئیلا بێ ناوبژیوانی ژووری ڤار بڕیارێکی جیاوازتری هەبێت لە بڕیاری ناوبژیوان پێی بڵێ من ئامۆژگاری دەکەم بگەڕێیتەوە چونکە ئیحتیمالێک ئەویش نابێ بڵێ پەناتی نییە. دوایش بە هاوبەشی بڕیاری لێ دوایی کە هات سەیریان کردو هاتەوە چووە سەر شاشەکەی کە لە یاریگایەوەی کە بینەرەی بینێ لەو کاتەیە ئەو ناوبژیوانی ڤار کە بانگی کاتەوە بێ بڵێ بەپێی ئەم ئیعتیبارات و ئەم پێوەرانە بڕیارەکەی تۆ هەڵەیە پەناتی نییە چونکە بۆ نمونە دەسەکە بە ئەنقەز نییە دەسەکە نەکراوەتەوە لە جسم دەرنەچووە. ئەگەر ناوبژیوان قەناعەتی پێکرد ئەڵێ تەواو بریارەکەی تۆ ڕاستە من پەناتیەکە گەڕێنمەوە. ئەگەر قەناعەتی پێی نەکرد و هەرزانی بریارەکەی خۆی دروستە ناوبژیوان یاریگا و کاتە دەسەڵاتی ناوبژیوان یاریگا هەموو بریارەکان کۆتایەکەش لای ناوبژیوان یاریگا ئەڵێ دەست خۆش اعتیبارەکانی تۆ زۆر سپاس بەڵام بڕیارەکەی خۆم بە دروست دەزانم دوای خۆی لێ بەرپرسە بێ لە بڕیارەکە. دەست خۆش بێ ڕوونکردنەوەیەکی باش بیانی تەلەفۆن بۆ ئینفانتینۆ ناکە وەکو نانا کوردا باوەڵە ئەوە تەلەفۆنەکەی بۆ کردووتی ڕەسەن ژووری VAR ئەبێت ئیلا ئەو کەسانەی تیابێت کە پەیوەستن بە VAR ەکۆمی ڕوخسیان هەیە لە زۆر جار حاڵەتەکان بۆ نمونە سەیرەکەی زیاتر حاڵەتە داواریەکانە بین بەڵام من زۆر جار واز لە داوەرێنم واز لە یاساکانم یەم ئیش لەسەر ڕاهێنەرەکە ئەکەم. زۆر جار ڕاهێنەر خۆی هۆکاری دۆڕاندنی تیپەکەی بووە یانی بۆ بیخێنە سەر ئەستۆی داوەر یانی سێ شێواز یاریکردن یانی من ڕاهێنەرم ئەزانم ئەوەی کە چەکێکی زۆر زۆر گرنگە بەدەست ڕاهێنەرەوە گۆڕانکاریە واز لە تەکتیک بێنە گۆڕانکاریەکان کەی ئەیکەی لە کوێ ئەیکەی لە چ کاتێک ئەیکەی تیپەکە و کەی پێویستی بۆیە کە تۆ گۆڕانکاری یانی ئەمە زۆر جار ئێستا هەندێ یاری بە تایبەت یاری ئینگلتەرا و ئەرجەنتین یەعنی یەکێک بوو لەو یاریانەی کە زۆر زۆر بەقوەت بوو لە تایمی یەکەم بۆ نمونە تیپەکە هاوسەنگی هەبوو ئەم هێرشە کرد ئەو هێرشە کرد تا ئینگلتەرا گۆڵێکی کرد من خۆم ئەگەر ڕاهێنەر بوومایە لە دقەی 50 و 60 ومانە نایکەم بە بەرگری لە بەرامبەر ئەرجنتین ئەزانم ئەرجنتین تیپێکە فشاری بەرزەکە بە تایبەت کە گۆڵی لەسەر تۆمار بکرێ یعنی ئێستا لەو حاڵەتەیە کە بۆ نمونە ئینگلتەرا چۆتە دەرەوە ئەرجنتین بە حەق و مافی خۆی یاریەکەی بردۆتەوە ئەوە هیچ گومانێکی تیا نییە یعنی کە تاوانی ڕئیسی و تاوانباری ڕئیسی ڕاهێنەر بووە لە گۆڕانکاریەکان لە شێوازی یاریکردن. منشە دۆناڵد ترەمپیش ئاماژەی پێکرد وتی کەین یاریزانێکی زۆر باش هاری کەین کەچی بەرگریان پێکرد. بەڵێ. ئێو لەو بەو ینی سیاسیەکە کە هەستی بۆ بەو هەڵەیە کرد. بەڵێ. باشە. زۆر تەواو. ئەمە بۆ ئاستی ڕاهێنەرایەتی چۆن بوو لەم مۆندیالە؟ وەڵاهی من ئەتوانم بڵێم هەندێ ڕاهێنەر سەرنجیان ڕاکێشام بە تایبەتی ئەو ڕاهێنەرانەی کە هەڵبژاردەکانیان پاڵێوراو نەبووە و هەڵبژاردەکانیان دوور بووە لەو ناوانە یاخود ئێمە زۆر جار ئەڵێین هەڵبژاردەی بچووک هەڵبژاردەی بچووک ئەوە نییە کە بڵێن ئەم هەڵبژاردەی بە بچووکی سەیر بکرێ بگرە سەیرەکەی ئەستێرەکانی یاخود ئەنجامی ئەم هەڵبژاردەیە یاخود بەشداریکردنی لە مۆندیالە من ئەتوانم بڵێم ڕاهێنەری هەڵبژاردەی میسر، ڕاهێنەری هەڵبژاردەی کامپ ڤێردی، ئەم دوو هەڵبژاردەیە بەڵێ بە تای شتەکانی تێگات بالفعل ئەزانی چۆن حاڵەتێک ئەو حاڵەتەی ڕوویان من حەزم کاک ئومێد خۆشی قسەی لەسەر بکامەی ڕاکێشانەکەی یاریزانەکەی هەڵبژاردەی میسر لە ناوچەی سزایە لە کۆتاکانە پێشەوەی گۆڵەکە تۆمار بکرێ یعنی پلانی ئەو ڕاهێنەرانە سەرکەوتوو بە بەرامبەر هەڵبژاردەیەکی زەبەلاحی ترسناکی وەکو هەڵبژاردەی ئەرجەنتین، کامپ ڤێردی بتوانێت دوو گۆڵ لە ئەرجەنتین و هەروەها هەڵبژاردەی میسر بتوانێت دوو گۆڵ لە ئەرجەنتین بکا و دوو گۆڵ لە پێشیشەوە بێ دوای گۆڵەکانی سەر تۆمار بکرێ. ئەمەیە کە من ئەڵێم زۆر جار ڕاهێنەر ئەو حاڵەتە هەبووە، بەڵام ڕاهێنەر خۆشی لەوە چ تاوانبار بووبێ لە شێوازی یاریکردنی بەرامبەر هەڵبژاردەی ئەرجەنتین کە پەنای بردۆتە بەرگریکردن، بەڵام تووشی فشار بووە گۆڵەکانی سەر تۆمار کراوە. زۆر باش لە کۆتایی بەرنامەکەیان حەزەکەم باسێک لە یاریەکەی ئەمشەو بکەین ئیتر لە یەک دوو خولەکەیە یاریەکەی ئەمشەو چۆنە بینی؟ من ئەتوانم بڵێم هەردووکیان ئیتر کە گەشتە یاری کۆتایی بەڕاستی هەردووکیان مستحقن کە ئیتر نازناوەکە بەرن یعنی هەردووکیان ڕاست من لەگەڵ کاک ئومێد شا باسم کرد وتم هەڵبژاردەی ئیسپانیا ئەرکی قورس بوو لە یەکەم یاری زۆر زۆر خراپ یاری کرد بەرامبەر کامپ ڤێردی کەوا یەکسان بوو بەڵام دوایەوە گرنگ لە مۆندیال چییە ئاستەکە بەرەو بەرزی بڕات وردە وردە لە یاریەکان نەک تۆ لەسەر ئاستێکی جێگر بمینیتەوە هەڵبژاردەی ئیسپانیا دوایەوە ئەرکی قورس بوو خۆی ئاسانی کرد هەڵبژاردەی ئینگلتەرا ئەرجەنتین هەندێ ئەرکی سوک بوو خۆی لە خۆی قورس کرد تا گەشتە ئەم قۆناغە بۆیە ئەتوانم بڵێم هەردووکیان شایستەی ئەوەن کە یەکیان ئێستا لەم یاریە هەردوو تیپێکی بەهیزن هەردووکیان دوو تیپی بەهێزیان کردۆتە دەرەوەی مۆندیال کە هەڵبژاردەی فەرەنسا و هەڵبژاردەی ئینگلتەرایە کە بینیمان لە سێیەم و چوارەمی چ چێژێکیان ناینێ بۆیە هەردووکیان شایستەن لەو یاریە یاری بکەن و ئیتر هەر کامیان بردیەوە بەڕاستی شایستەیە. زۆر باش کاک ئومێد تۆ؟ کاک ڕەوڵە مەگەر لایەنی حەکەمیەکە کە یەکێک لە حەکەمەکە کە ناوبژیوانە. دەستنیشان کرا گریا لە خۆشیا یانی ئەمە ئەوەندە با بڵێین گرنگە بۆ ژیانی ئەو کاک ڕاکۆ داوەرە؟ لە مەسایلی داوەریە لە ناوبژیوانێک کە بێ بە نێودەوڵەتی ئەمە شتێکی خۆشە خەونێکە یەتە دی لە نێودەوڵەتی دواییت کابی بە حەک حکامی نوخبەی قاڕەکەت یانی لە قاڕەکەیا پلەبەندی هەیە ABC باشە. ئەوەش ئەبێت بە یەکێک لە خەونەکانی تر لە دوای نوخبە کە بڕۆی بەرەو سەرتر ئەوەیە بچیتە ڕیزی ناوبژیوانانی کاسی عالەم کە کاسی عالەمیش هەڵبژێرای خەونی لەوە بەرزترەوەیە یاری کردنەوەی مۆندیالەکە بەڕێوەبەی دیاری افتتاح لە هەمووی بەرزتر و تر کە ئا کۆتا پلەی ناوبژیوانیە بەڕێوەبردنی یاری کۆتایی مۆندیالە ئەمە خەونێکە ینی ئاسان نییە تۆ چەند ناوبژیوان بەژارێکە لە کۆتایی یەک ناوبژیوان یاری کۆتایی بەڕێوە باکەمە بۆ تاریخانی وەکو ئەمە خودی خۆی تاکە حەکەمی سلۆڤینیە کە یاری کۆتایی بەڕێوە بەرێ. ئەمە شتێکی زۆر خۆشە تەمەشایانی گریانە بە ئەکیدی ئێمە هەست بەوە ناکەین کە ئێستا لێرەوە سەیرەکەین بەس بۆ خودی خۆی کە لەوێ پێی وتراوە لە ناو ئەم کۆمەڵە ناو بژیوانەی کە تۆپی عالەمن تۆ یاری کۆتایی بەنێ ئەمە هەستێکانی بەڕاستی وەسف ناکرێت وەکو وەسف وەکو بە نیسبەت یاریەکەش من هەستەکەم یاریێکی قورس بێت چونکە شێوازی یاریکردنی ئەم دوو تیپە جیاوازە لە یەکتر. ئەمریکای لاتین عادەتەن بە خشونەت و یاری فەردی و اعتمادیان لەسەر قووەتە، یاری ئەوروپیش زیاتر اعتمادیان لەسەر یاری یاریکردنە بە تۆپ و تۆپڕاگرتن و بەڵێ جا کێشە لەمەیە بۆ ناوبژیوان زۆر دروست دەبێت لەبەرەوەی کە ناتوانێت بە تەواوی یاساکانی تۆپی پێ جێبەجێ بکا وەک ئەوەی کە لە یاری ئینگلتەرا و ئەرجەنتین بینیمان یا فەڕەنسا و پاراگوای چونکە یەکەم ئەرکی داوەرەوەیە کاڵێ یاری بەڕێوبەرێ game management یعنی ئیدارەکردنی یاریەکە جا ئیدارەکردنی یاریەکە ئەوەیە کە تۆ بتانی هەم قوتی ئەم فیرقەیە ڕاگری کە بەکاریان خشونەتەکەیان هەمیش یان عدالت بۆ تیبی بەرامبەر ڕاگریت کەەوەی بتوانێت یاری خۆی کات هەردووکیان مافی خۆیان وەرگن تۆزێ لە ڕووی دارەوە یاریەکە قورسە ئیتر هیوادارین سەرکەوتوو یاریەکی بەچێژ بێت بۆ بینەریش. یەک زانیاری بچووکیش حەزەکەم لێرەوە باسی کەم، یانزە جار ڕووبەڕووی یەک بوونەتەوە لە یاری کۆتایی یا هەڵبژاردەکانی ئەوروپا و ئەمریکای لاتینی، هەشت جار یا هەڵبژاردەکانی ئەمریکای لاتینی براوە بوون. هەشت جار هەشت جار براوە. مسەیتەرترن. ئەمشەو با ببینین ناڵێین کێیانەی بەنەوە بۆی کە نەبێ بە لایەنداری ینی پێشبینی بکەین بەڵام چونکە هەردوو لایەن تقریبان هاواستی یەکترن. مامۆستا باسی کرد یانی بە زەحمەت هەر کە گەشتە دوا یاری تر دیارە کە تۆ شایستەیەوەی سپاسانەکەم سپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان سپاس خۆشەویستان بە هیوایەوە ئەمشەو چێژ لەو چرکە ساتانە وەربگرن لەو دوو کاتژمێرە وەربگرن کە بە دیاریارێکە و ئاهەنگی کۆتایی و پێدانی با بڵین مۆندیالەوە تۆپی ئاڵتونی و ئیتر ئەو مەراسیمانەی دیکە کە بەڕێوە ئەچێ چێژی لێ وەربگرن و وەکو دەڵێ بە ساغ و بە سەلامەت و بە خێر و خۆشی تێپەڕێ و دوور لە شەڕ و ئاژاوە و دڵێشانی یەکتری. بەرنامەی پرسی ڕۆژم پێشکەش کردن تا پێتان ئەگەینەوە خواتان لەگەڵ.